ئەم کاتتان باش، من ناوم مامۆستا گۆرانە، گۆران محێدین عەبدولڕەحمان. ئیشاڵا پۆلی دوانزەتان بۆ پێشکەشەکەم، تەبان لغەی ئینگلیزی، زمانی ئینگلیزی. پێشەوەی من دەست پێکەم بە هەر شتێک بێ، سەرەتا ئەو شتانە کە وەکو بناغەیەکە بۆ زمانی ئینگلیزی، بە تایبەتی بۆ Sunrise ی 12، بۆ شتانە ئیشاڵا دەست پێکەین. ئەوەیە زانین ئێمە زمانی ئینگلیزی لەم ڕستانە دێت. ڕستەی لغەی ئینگلیزی دایمەن بە subject دەست پێکە و پاشان verb، پاشان تەکمیلەکەی. ئەوەی لە Sunrise دوانزەیە تەرکیز کراوتە سەری، بە تایبەتی لە سایە با بڵێین 90 بێ یاخود زیاتر بێ، تەرکیز کراوتە سەر ئەم verb ە. زۆربەی پرسیارەکانمان لە ڕێزمانەوە یاخود لە ئەو شتانە کە ناو activity ەکە هەیە زۆر تەرکیز کراوەتە سەر verb ەکە. منش هەوڵەدەم پێشەوەی دەست پێ بکەین بە هەر بابەتێکی Sunrise 12 بێ یان ڕێزمانەکەی بێ یاخود هەر شتێک بێ، دەست پێکەین بە بزانین بە تایبەتی ئەو verb ە چییە. ئا لەویا دەست پێکەین بە verb ەکە، بزانین بە زەبت چییە. ئێمە verb لە لغەی ئینگلیزی دابەشیکەین بۆ دوو بەش. هەمانە پێڵین auxiliary کە پێڵین یاریدەدەر، ئەمەش فرمان، پێڵین فرمانی یاریدەدەر. لە هەمان کاتیشا main یشمان هەیە، سەرەکی. کاتە verb مان هەیە لە لغەی ئینگلیزی پێڵین auxiliary، لە هەمان کاتیشا پێشێڵین main. ئەمە وا تەسەوریەکەین وەکو هەر شتێک بێ لە هەر شوێنەکە هەبێ، ئێمە بەڕێوبەرمان هەیە و پاشان یاریدەدەرێکمان هەیە بۆ بەڕێوبەرەکە. هەموو ڕستێکی لغەی ئینگلیزی ئەبێ چی تیابێ؟ ئەبێ بەڕێوبەری تیابێ، ئەبێ سەرەکی تیابێ. بەڵام ئەو بەڕێوبەرە لەوانەیە یاریدەرێکی لەگەڵ بێ، لەوانەیە دوانی لەگەڵ بێ، لەوانەیە سیانیشی لەگەڵ بێ. کەواتە من لە لغەی ئینگلیزی لە ناو ڕستەکە ئا لەویا هەر ئەبێ چیم هەبێ؟ ئەبێ فرمانی سەرەکیم هەبێ. لەگەڵ ئەوە لەوانەیە ئەڵێن یاریدەدرێکی لەگەڵ بێ یان دوان بێ، لەوانەیە سیانش بێ. باش، ئێمە هەوڵەدەین وردە وردە هەر یەکێک لەمانە بە تەواتی بناسێنین چین. یەکێک لەوانە بەمە دەست پێکەین، ئەویش main verb ە، فرمانی سەرەکی ناو لغەی ئینگلیزی. فرمانی سەرەکی ناو لغەی ئینگلیزی تقریبا دوو سێ بەشە، یعنی ئەوە جۆرەکانی بزانین، شێوەی شکڵی verb ەکان بناسم لە چی پێک دێن. بۆ نمونە ئێمە یەکەم دانەمان لایە verb مان هەیە لە ناو لغەی ئینگلیزیە ئەڵین base ە. ئەم base ەش پێ ئەڵین بە کوردیەکەی چاوگ. تەبان خۆشمان ئەزانین چاوگ یعنی ئەو verb ەیە، ئەو کردارەیە کە هیچی پێوە نییە، یعنی سادەکەیەتی. ئەمەیە نمونەی زۆر ئاسان و بەسیط ئەنووسم بۆی لەبەری تەلەبە بە تەواتی تێبگا لێی. نمونەمان هەیە وەکو play، نمونەشمان هەیە وەکو go. کاتێسە play و go هیچیانیان پێوە نییە، ئەم دوانە پیان ئەڵین چاوگە. باش، verb مان هەیە لە ناو ڕستەی لغەی ئینگلیزیە، verb ەکە s ی پێوەیە یاخود ئەڵین es ی پێوەیە. تەبان ئەم s و es ە پێ ئەڵین بۆ بکەری تاک. بکەری تاکیش وەکو چی؟ ئەڵین بکەرەکە he بێ، she بێ یاخود it بێ. کاتە من ئەگەر بکەرەکەی لە ڕستەکە لە he و she و it بوو، ئەو verb ە کە بۆی دایەنم هەنیە جار s ێک یاخود es ێکی بۆ دانم. ئەم s و es ەش بەتاتی بار تێبگەی لێی. ئەم es ە دانم بۆ ئەو verb ە، بۆ نمونە بە چی کۆتایی هاتبێت؟ بە s کۆتایی هاتبێت، بە sh کۆتایی هاتبێت یاخود بە ch. هەنێک لە x ەکانیشمان هەیە. ئەگەر بەمانە کۆتایی هات، من وشەکە es ی بۆ دائەنم نەک s. باش، ئەگەر وشەمان هەبوو بە y کۆتایی هات، y ەکەش ئەکەم و بە i، ئینجا پاشان es ەکە یەخەمە سەری. ئا هەرچیم خستە سەری es، بەڵام بەو مەرجەی ئەم y ە لە پێشی چی پیتێک بێ؟ نەبزوێن بێت، یعنی ئاوای وەکو سوکە یاسێکی بۆ لەبەرەکەم. ئەگەر بێمە لای نمونەکەی خۆم کە play و go یە، ئەم دوانە طبعا لە x ەکانیش هەنێ جار o شمان هەیە لەگەڵیانە. تەبانەوە زۆر بەکەمە، بە تایبەتی بۆ ئەم go یە من ئەوم نووسی، ئەگینا خۆیان زۆر کەمن. هەمانە play ەکە ئەبێ بە plays ئاوا s، go کەش ئەبێ بە goes. کاتە من ئەگەر لە ڕسەی لغەی ئینگلیزیە بینیم plays بوو یاخود goes بوو، یەکسەر زانی ئەم دوانە چین لەویا، ئەڵێ ئەم دوانە verb ن. باش، ئەمە دوو. Verb مان هەیە لە ناو ڕستەی لغەی ئینگلیزیە زۆر باوە چی ئەخەینە سەری؟ Ing ئەخەینە سەری. ئینجا ئەم ing ش ئەم یاسایە لەبەرکە زۆر سفادی لەکەی. ئێمە عادەتەن ing ئەیخێنە سەر چی؟ ئەخێنە سەر چاوگی verb ەکە. ئێستا بۆ نمونە لەناو کەوانەکە نووسراوە plays وتی ing بخەرە سەری من ئەبێ ئەو s ە لابەم ئینجا ing ەکە خەمە سەری چونکە ing ئەبێ بخەمە سەر چی؟ ئەیخەمە سەر چاوگی وشەکە بۆ نمونە goes ئەگەر ing بخەمە سەری نابێ ئەبێ چی لێکەم ئەبێ بیکەمەوە چاوگەکەی ئینجا ing ەکەی خەمە سەری یان ئەو کاتە ئاوای لێ ئەبێ بە going لەگەڵ playing. کەواتە verb م هەیە لە ناو ڕستەی لغەی ئینگلیزیە کە main verb ە لەبیرم نەچێ دائیمەن چی پێوەیە ing. کەواتە من ئەو verb انە کە s یان پێوە بوو ئەڵێی چاوگە بە s بۆی زیاکراوە ئەو شتانەش کە ing یان پێوەیە ئەڵێی ئەوش هەر هەمان شتە main verb ە فرمانی سەرەکیە. ئەمە سێ. چوارمان هەیە verb مان هەیە لە ناو ڕستەی لغەی ئینگلیزیە پێڵین verb ەکە past ە یعنی ڕابردوو. باشە verb ئەگەر ڕابردوو بێ یانی چی؟ تۆ لە بینی خۆتە دائیمەن کە بیستت ڕابردوو یەکسەر ئەڵێی یان جەماعەتی ed ە یان جەماعەتی شاز ئەڵبەتە شازش ئەبێت تۆزێ دەستکاری کەن یان ئەبێ وەکو خۆمان ئەڵێن ئەبێت تۆزێ سەری گوێلای بگۆڕین چۆن یانی بۆ نمونە هاتینەوە لای ئەم دوو نمونەی خۆمان play لەگەڵ go من play ئەڵبەتە گەر بیکەم بە ڕابردوو فرمانێکی ئاسایی پیاڵین چی وەرەگرێ ed ئەبێ بە play بەڵام وشەی go ئەگەر بیکەم بە ڕابردوو نابێ بە ed بەڵکو ئەبێ شێوەی بگۆڕم ئەویش ئەبێ بە چی؟ ئەڵێی ئەبێتە went کەواتە ها go بوو بە goes ئەها go goes لێرەش چیمان نووسی going باش ئێگەر بیکەم بە ڕابردوو ئەها go نەما بوو بە چی؟ بوو بە went بۆیە لە لغەی ئینگلیزی ئەڵامە شێوەی دووهەمیەتی ئەمە چوار پێنج لە لغەی ئینگلیزی verb مان هەیە ئەوەی کە باوە لای تەلەبە پێڵە چی؟ پێڵە PP تەسریفی سیەم شێوەی سیەم باش verb ئەگەر شێوەی سێهەم بێ یانی چی؟ هەر هەمان ئەمەیە پێڵین ed یان چی؟ یان پێڵین شاز. کاتە ed پاشگری ed لە لغەی ئینگلیزی بۆچی باشە؟ ئەڵێن ئەو verb ە ئەو verb ە کە main verb ە کە فرمانی سەرەکیمان پێوت ئەو verb ە کا بەچی؟ ئەیکا بە ڕابردوو بەڵام لە هەمان کاتە ئەوەی کە ed ەکەی پێوە ئەشیکا بەچی؟ ئەشیکا بە شێوەی سێهەم یعنی ئاوای لێ. ها تێگەشتینەوە هەر verb ێک ed پێوە بوو نابێ بڵین ڕابردووە بەڵکو ئەبێ بڵێ چی ئەڵێ لەوانەیە لەو شوێنە شێوەی سێمیش بێ کاتە من verb ێک بیکەم بە ڕابردوو شێوەی سێم چی بۆ زیاکەم ed بەڵام ئایا هەموویەتی وا ئەڵی نە هەنێکمان هەیە چین شازن تەبان ئەوەی لە لغەی ئینگلیزیشە زۆر باوە یان ئەوەی کە ڕۆژانە بەکارێنین ئەوانەی کە شازن یان لەبەرەوەی تەلەبە بە هەوڵ بدە ناو بە ناو پێنج شەش دانەیەک لەبەرکە بەس ناو بە ناو نەک بە دایمی چونکە دوایی لە بیرە چێت و تێکەڵێکات کاتە منش ئەگەر بێم وەلای verb ەکەی خۆم play بوو بە plays بوو بە playing بوو بە played بوو بە played ها هەرم شێوەی هەیە باش ئەی go go بوو بە goes بوو بە going بوو بە went ئەها شێوەی دووهەمی کە ڕابردووەکەیەتی ئێگەر بیکەم بە شێوەی سێهەمی تەبان go went ئەبێ بە چی؟ ئەبێ بە gone کاتە ها چۆن شێوەیمان گۆڕی فێر بووین لەمە کە verb verb ی سەرەکی چەند شێوەی هەیە لە لغەی ئینگلیزی ئەڵین پێنجی هەیە یان ناو ڕستەکە بێ بیناسمەوە. Verb یش یەکسەر ڕاستەوخۆ ئۆتۆماتیک لە دوای کێیە؟ لە دوای subject. Subject ەکە لەوانەیە ئاسۆ بێ ئەڵین he ها ڕاناوەکەی لەوانەیە بڵین the clever boy کوڕێکی زیرەک ئەمە هەمووی چین؟ هەمووی بکەرن بۆ چونکە هێشتا دەستم پێ نەکردووە بەچی؟ بە verb ەکە بە کردارەکە. ئەو کاتە verb ەکە کە بینیت ئەبی یەکێک لەم شتانە بێ. یان ئەوەتا چاوگە وەکو خۆی نووسراوە، یان ئەوەتا s و es ی پێوەیە ئاواحی، یان ئەوەتا ing ێکمان بۆ زیا کردووە لەمە، یان ئەوەتا کردوومانەوە بە ڕابردوو، یان ed ەکەی وەرگرتووە، یان شێوەیمان گۆڕیوە بۆ دووهەمی، بەڵام ئەگەر بینیت. PP بوو چۆن شزانی PP یە؟ ئەڵێ و کاتە یان هەر ed ەکە یان شێوەی سێهەمی ئەو verb ەیە. جەماعەت ئەمانە هەموویان پێیان ئەڵێن چی؟ پێیان ئەڵێن main verb لە ناو ڕستەی لغەی ئینگلیزیە. باش کاتسە من فێری ئەمە بووم چۆن بیناسمۆ نە ڕستەی ئینگلیزیە. باش ئەگەر بین بۆ لای ڕەفیقەکەی کە پێڵێن چی؟ پێڵێن یاریدەدەر. ئێستا کەواتە ئەمانە لە ڕستەی ئینگلیزیە پێیان ئەڵێن سەرەکی یعنی بەڕێوبەری ئەو ڕستەیە. باش هەموو بەڕێوبەرێک ئەبی یاریدەدرێکی لەگەڵا بێت یارمەتی بدات بۆ هەنی ئیش و کاری ئەملاملا. دەست پێکەین بە auxiliary ەکان. باش ئەم auxiliary ە یاریدەدەر ئیشی چییە؟ ئەم ئیشی ئەوەیە یارمەتی فرمانی سەرەکی بدات لە ناو ڕستەکە بۆ دروستکردنی زەمەنەکانی خۆمان. ئەڵبەتە خۆمان مەجموعەی زەمەنمان هەیە ان شاء اللە وردە وردە بە دەرسەکە هەمووی فێرەبین. دەست پێکەین بە جەماعەتی auxiliary. ئەم جەماعەتە auxiliary ە مەجموعەیە verb ن لە ڕستەی ئینگلیزیە ئیشی چی ئەکەن؟ ئیشی یاریدەدەر ئەکەن. وەکو چی؟ دەست پێکەین بە گروپی یەکەم. گروپی یەکەم لە لوغەی ئینگلیزی ئەمەی پێ ئەڵێن. ئاواهی لە ناو کەوانەیەکە داتێ. ئەڵە جەماعەتی be. باش جەماعەتی be چیە؟ کۆمەڵەی be چیە؟ تۆ یەی دابەشێکەی ئەبێ بزانی ڕەفیقەکانی چیە؟ ئەڵێی لەم be یە تایەتی is بێ یان are بێ یان am. ئەها is are am. باش کێ ترشت لایە؟ was لەگەڵ were. باش کاتێ ئەمە چەندانن؟ ئەمانە بوون بە پێنج. ئەمانە هەر سەر بە کێن؟ سەر بە be ەکەن. باش ئەم دوانە جیاوازیان چییە؟ لە ڕستەی ئینگلیزی ئەمانە جەماعەتی پێیان ئەڵێن بۆ ڕانەبردووە بەس ئەم دوانە جەماعەتە پێیان ئەڵێن بۆ ڕابردوو بەڵام ئەمانە زۆرن ئەمانە بە پێی چی دانەنین ئەڵبەتە بە پێی بکەرەکە ئەگەر بکەرەکەت تاک بوو چی بۆ دانم؟ is was جا فێری و تێبینەش بە. هەر verb ێک بەچی کۆتایی هات؟ بە s کۆتایی هات جەماعەتی کێن؟ جەماعەتی تاک. ئەم تاکە لە کوێ بسمان؟ تاکەکە لێرە بسمان جەماعەتی کێن؟ he she it. کەواتە he she it لە verb ە ئەبێ دائیمەن verb ەکەی چی پێوە بێت؟ s ێکی پێوە بێت. ئەها بەوە یەکسەر جیایم کردەوە ئەمە جەماعەتی he و she it ن. باشە ئەی ئەم جەماعەتە ئەم دوانە تۆڵەی ئەمانە بۆ کۆن کۆی چی تەبان ئەڵێن کۆی بکەر کێ ماوە بێجگە لە he و she it ەکە تۆڵەی they ماوە we ماوە you ماوە باش ئەم ئایا لە ڕانەبردوو تاقانەیە کەسی لەگەڵ نییە لەگەڵ کیا بەکاردێت ئەم لە ڕانەبردووە ئەڵێی لەگەڵ I ە بەکاردێت باش کاتە I لە ڕانەبردووە لەگەڵ am ایە تۆ ئەڵێی I am بۆ نمونە teacher a pupil تەلەبەم مامۆسام باش ئەی باشە ئەم I ە لە ڕابردووە لەگەڵ چیا بەکارێنین وایسە لە ڕانەبردووە لەگەڵ am ایە ئەم is ە لەگەڵ هیوشی و هیوشی و ئتایە باش ئەم was ەش لە ڕابردووە لەگەڵ he و she it ایە. They we you لەگەڵ are were ایە. باش. بۆ ڕانەبردوو am I ەکە لەگەڵ ئەمایە. ئەی باشە ئەم I ە لە ڕابردووە لەگەڵ کێیە؟ ڕەفیقی نییە برادەر ئیتر خۆی شەکلەکە. لەگەڵ کێ خۆی شەکلەکە؟ ئەو کاتە ئەڵێین لەگەڵ ڕابردووەکە تاکەکەی خۆی شەکلەکە ئەڵێی لەگەڵ was ە. یانی تۆ ئەبێ بڵێی چی؟ ئەبێ بڵێی I was چی؟ شتێک. ئەمانەش لە لوغەی ئینگلیزییە واتاکەی بە چی یەت؟ بە بوون یەت. باش ئەمە هەر ئەمەیە؟ نەخێر. تۆ سە لێرە فێری چی بوویت؟ فێری ئەو بیت کە verb م هەیە چاوگە، s ی پێوەیە، ing پێوەیە، ڕابردووە، شێوەی سێمە. باش ئێمە لەویا چیمان زانی؟ ڕانەبردوومان زانی، ڕابردوومان زانی، وایە؟ ئەم دوانەمان زانی. ئەوەی کە s ەکەی پێوە بوو ئەمە ئەمەیە. ئەم دوانە چین؟ ئەم دوانە ڕابردووەکەن. باش چیم ماوە بێ بیزانم؟ ئەبێ لەم گروپە بزانم کامیان چاوگە، چاوگیان چییە؟ لەم گروپە ئەگەر ing یان بۆ دانم چیان لێیە؟ باش لەم گروپە شێوەی سیهەمیان چییە؟ ین. لێرە لەگەڵ ئەم جەماعەتە ئەگەر بێی بۆ لای وشەی چاوگ، چاوگی ئەم جەماعەتە دائیمەن ئەوەی لە ناو کەوانەکەیە کە ئەتداتێ لە امتحانیشا دائیمەن لە ئاخیرا چیت بۆ دەرەچێ؟ چاوگەکەت بۆ دەرەچێ. یعنی کەواتەی سە ئەمە چاوگی is ە، are، am، was لەگەڵ were. ئەم جەماعەتە چاوەکەیان چیە؟ چاوەکەیان بیە. باش ئەگەر لە امتحانە بۆت هاتەوە بۆ نمونە وتی ing یان بخەرە سەری. چی ing بخەمە سەری؟ Is ing بخەرە سەری. Are am was were. تەبعەن تۆ نابێ بڵێ was ing بخەمە سەری بێ بڵێ wasing و ising و شتی وامان نییە. ئەی ئەمانە ئەبی بیان کەیتەوە بە چی؟ ئەها قانونەکی خۆمان ئەڵێ یاسەکە ئەڵێ چاوگم هەبێ چی خرێتە سەری؟ Ing خرێتە سەری. باش ئەگەر ing بخرێتە سەری ئەبێ چی هەبێ؟ چاوگ. کاتە من is ئەگەر ing بخەمە سەری نابێ بەڵکۆ بێ بیکەمەوە بە چی؟ بە چاوگ. Is چاوگەکەی چییە؟ ئەڵێی چاوگەکەیان بیە. ئەی ئەم چوارە؟ ئەم چوارەش هەمان شت. ئەگەر ئەم مەجموعەیە ing یان بخەینە سەری ئەبێتە چی؟ ئەبێتە being. باش ئەمە یەک دوو چاوگم زانی ing شم زانی کێ ماوە بێ بیزانم شێوەی سێهەمی ئەم جەماعەتە شێوەی سێهەمی ئەمان چییە؟ ئەڵێ ئەبێتە چی؟ ئەبێتە been. کەواتە ئەم گروپە گروپی یەکەمە جەماعەتی auxiliary ین ئێ وەکو ناونیشان پیان ئەڵێن چی؟ پیان ئەڵێن جەماعەتی be لەم جەماعەتە پێک هاتووە ئەمانش بکەم و بە چاوگ ئەبێتە be ئەم جەماعەتە ing یان بخەمە سەری ئەبێتە being ئەم جەماعەتە بیان کەم بە شێوەی سێم ئەبێتە چی؟ ئەبێتە been. کاتێسە من گروپی یەکەمی ئەها گروپی یەکەمی فرمانی یاریدەدەر لە لغەی ئینگلیزیا زانیم. باش چەند دانیکەمان هەیە؟ دەست پێکەین بە گروپی دووەم. ئەگەر نمونەی سادەش بنووسین لەسەر ئەمە زۆر ئاسانە. بۆ نمونە با دەست پێکەین بە نمونەکانی. ئەگەر پێویست کات شتێکی ئاسانیشە. نمونەکانمان وای پێڵێن. بۆ نمونە تۆ ئەڵێی I am a teacher. وایە I am a teacher. باش ئەگەر بیکەم بە ڕابردوو من ئەڵم I was a pupil. I'm a teacher مامۆستام. باش ئەی I was a pupil. I was a pupil. ئەمە باسی ئەوەکەم کاڵم تەلەبە خوێندکار ها بەمانەی چی بوو بوون ئەڵم تەلەبە بووم یعنی باسی جارانەکەم باسی سەنەکەم کاتە بۆی ئەمە پێیان ئەڵێن فرمانی یاریدەدەرە ئەمەش لێرە ڕانەبردووەکەیتی ئەمەش لێرە فرمانی سەرەکی باش ئەمە با بڕوا جەماعەت جەماعەتی to be زۆر ئاسان لەبەرێ زۆر لە درسەکەی با نەڕوا لەسەر چونکە شتی کە هەیە گرنگترە یەکێک لەوانە کە هەنێ تەلەبە تا کوسە بە تاتی نایزانێ ئەویش جەماعەتی دووی پیاڵێ جەماعەتی دوو باشە ئەم جەماعەتی دووە لە چی پێک دێت هەو کۆمە وایە باش لێرە تێبینێکمان وت دوایی وتمانەوەی دائیمە لەناو کەوانەکە کە ئەم ماتێ چی دەرەچێ بۆم دەرچە چاو کاتیسە من بەس بزانم دوو گروپەکەی کێ ئەزانم کە لە ئاخیرا دووەکە چاوگ دەرەچێ باش ئەمان شتی و چین تۆش ئەڵێی ئەم گروپە دوویان هەیە does یان هەیە لەگەڵ did یان هەیە ئەوە کۆمە ئەم دوانە چی و چین بوون وتمان ئەم جەماعەتە ڕانەبردوون ئەمە ڕانەبردووە ئەم برادەرەش تاقانەیە ڕابردووە. باش ئەمانە چۆن تەرتیب ئەکرێت لە لغە ئینگلیزیە؟ تۆ دوایی وتت ئەوەی کە s ی پێوەیە جەماعەتی کێن؟ جەماعەتی تاکن. ئەها جەماعەت ئەمە چی پێوەیە؟ S ی پێوەیە. کاتە ئەمەش لە لغەی ئینگلیزیە لەگەڵ چیا بەکاردێت؟ ئەڵێ لەگەڵ تاکە. تاکش کێ و کێ بوون؟ ئەڵێ he و she و it. کاتە تۆ ئەڵێی she does he does the cat does باش ئەی جەماعەتی دوو دووش ئەڵبەتە لەگەڵ کۆن لەگەڵ کێ لەگەڵ کۆ باش ئەم جەماعەتە تاک بێ کۆ بێ یعنی he she it they we you I هەمووی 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 ئەگەر وستم لە ڕابردووە بەکاری بێنم بەس تەنها کێمان هەیە لە ڕابردوو تۆڵی بەس did ی تایە باش کێ ترشە بێ من بزانم لەمانە ئەها ئەبێ چاوگ بزانم ing ەکەی بزانم PP ەکەشی بزانم ئەوەی ناو کانەکە بوو دوای وتمان لاخیرا چی دەرەچێ بۆمان تۆش وتت چاوگ چاوگی ئەمانش کێن تۆڵی دوون باشە ئەگەر بێت تو ing یان بخەیتە سەری ئەم جەماعەتە do بێ does بێ did بێ ing یان بخەیتە سەری تەما خۆ تۆ ناڵی doesing تۆ نابێ بڵێیت diding بۆ؟ چونکە ing ئەخرێتە سەر چی؟ ئەخرێتە سەر چاوگ. باش did ing بخەرە سەری نابێ ئەبێ بیکەمەوە بە چی؟ بیکەمە بە چاوگ ئایکەمە بە do. Does ing بخەرە سەری نابێ ئەبێ بکەم بە چاوگ. چاوگی ئەم جەماعەتەش کێ بوون؟ Do. Do ەکەش ing بخەرە سەری ئەبێتە چی؟ ئەبێتە doing. ئەها doing. باش لەم verb انە چیش فێر بووم؟ ئەبێ PP جەماعەتیش بناسمەوە. PP شێوەی سێم بووتمان. شێوەی سێمی ئەم برادەرانە چین؟ ئەها ئەڵێ done. کاتە ئەم گروپە لە چی پێکهاتوون؟ do does و did وەکو verb ەکان. ئەم جەماعەتەش چاوگیان هەیە کە پێیان ئەڵێن do. ئەم جەماعەتە ing شیان هەیە کە پێڵێن doing. ئەم جەماعەتە شێوەی سێمیشیان هەیە پێیان ئەڵێن done. باش ئەمە پێکهاتەکەیەتی. بەڵام چی گرینگە تۆ بێ بیزانی، تۆ بێ بزانی چ وەختێک بەکاری بێنم ئەم سیانە. وایە؟ ئەها ئەم سیانە ئەڵێ چی؟ ئەڵێ بەکار دێن وەک فرمانی سەرەکی و یاریدەدەر. ئەها یعنی ئەمە ئەم سیانە لە لغەی ئینگلیزیە وەکو فرمانی سەرەکی دێن و هەنێ جارش وەکو چی یەن؟ وەکو فرمانی یاریدەدەر دێن. باش ئەگەر دەست پێ بکەین بەوە کە بزانین فرمانی یاریدەدەر چ وەختێ بەکار دێ، هەرەم سیانە ئەڵێی وەک فرمانی یاریدەدەر دێن. ئەمە بۆ چی؟ ئیشیان چییە؟ ئەڵێی بۆ نەفی کردن و دروست کردنی ڕستەی پرسیاری هی کێ؟ هی ئەو ڕستانە کە فرمانی یاریدەدەریان نییە. ها یان ئەمانە بە خۆشی ئەتوانین پێی بڵێن چی؟ ئەمە پێیان ئەڵێن جەماعەتی قەرز. بەس قەرزش وەکو جەماعەت نییە سوی بخاتە سەری. ئەمە چیەکە؟ قەرزەکە بە خۆڕایی شەکان، یعنی وەرە چی تێ بیبە. ئەها پیان ئەڵێن چی؟ پیان ئەڵێن جەماعەتی قەرز. بۆ وایان پیان ئەڵێن؟ چونکە ئیشی چیەکەن؟ ئەڵێ هەر ڕستێک لە لغەی ئینگلیزی پێویستیان بە چی بێ؟ بە فرمانی یاریدەدر بێ، ئەم سیانە یەن بە خۆڕایی ئیشەکەن بۆیان. باشە کە من ئەم سیانەم هێنا بەکارم هێنا ئەبێ چی ترش بزانی؟ ئەبێ بزانی بە دوا یاندا چاوگ دێت. کەواتە من ئەگەر ئەم سیانەم هێنا لە لغەی ئینگلیزیە ئەبێ چی دانم بە دوایانە؟ تۆڵێ بێ بە دوایانە چاوگ دانم. باشە ئەم سیانە چۆن بەکارێنێنی؟ تۆ ئێستا فێر بووی did ەکە دانم بۆ ڕستەکە ڕابردووە. چۆن ئەزانی ڕستەکە ڕابردووە؟ ئەڵێ ڕستەکە یانە تا ed پێوەیە یانە تا شازە. ها بە verb ەکە ناسیتەوە یان ed یان شازە. باشە ئێم دوانە چ وەختێ بەکارێنی؟ ئەڵێ does ەکە بۆ ڕانەبردووە. باشە ڕانەبردووەکەش چۆن ئەزانی؟ ئەڵێ s ی پێوە بێ. ها does ەکە دانم بۆ کێ؟ بۆ ئەو ڕستەیە کە چی پێوە بێ؟ s ی پێوە بێ. ئەی do ەکە؟ do ەکەش بۆم برادەرەیە کە چی بێ ڕستەکە؟ ئەڵێی ڕستەکە ئەوێ چاوگ بێ. با نمونە بنووسین لەسەری. ئینجا کەسیشمان نییە وان بە بسڕێ ئەبێ خۆمان بیسڕینەوە. وایە بە یەک دەقە. ئەمە ئەم لایەش حازرە. جەماعەت با بزانین نمونە لەسەر ئە ئەمە ئەمە یانی چی؟ سە نمونەی ئاسانە نووسین. بۆ نمونە ئەڵێ they traveled to سلێمانی. بار ئاوا کورت بێ ئەڵێ they travel to سلێمانی. باشە من ئەگەر بێم ئا ئەم نمونە لە امتحانە بۆ نمونە پێم ئەڵێ بیکە بە negative، ئەمە یەک با بنووسین ئەی بیکەین بە چی؟ بیکەین بە negative. جەماعەت negative یانی چی؟ یعنی نەفی. باش نەفی یانی چی؟ یەیت لێرە یاسایەک لەبەرەکەی نەفی بە واتای not هێنان. باشە ئەو not ە کێ کێ وەریەگرێ لە لغەی ئینگلیزیە؟ توشا لێرە لەبەرێکەی ئەڵێی کاتێک کە فرمانی یاریدەدەرم هەبوو ئینجا من ئەو not ەی ئەخەمە سەری. یان کاتەوە یاسەکەمە not ئەخرێتە سەر کێ؟ ئەخرێتە سەر فرمانی یاریدەدەر. باشە لەناو ئەم ڕستەیە لە چی پێک هاتووە؟ تۆ ئەڵێ ئەمە subject ە، ئەمەش verb ەکەیەتی، ئەمەش تەکمیلەکەی. باشە جەماعەت ئەمە چی پێوەیە؟ ed. لێرەش ئێمە دوای نووسیمان ئەگەر verb ەکە ed پێوە بێت کەواتە فرمانی چییە؟ تۆڵەی فرمانی سەرەکیە. ئێ باشە ئێمە ئەڵێین نەفی negative، یعنی کەواتە not بێنە. not ش ئەخرێتە سەر چی؟ ئەخرێتە سەر فرمانی یاریدەدەر. فرمانی یاریدەدەری تیا نییە. ئەی حەل؟ حەل ئەبێ بچین بۆ ئەملا ئەملا بە قەرز بۆی بێنین. قەرزی کێ تشمان هەیە؟ بەس جەماعەتێکمان هەیە. بە قەرز ئیشەکەن بۆ خەڵکی. کێ و کێن؟ Do، does، did. ئەو سیانە بێنیت بۆ ئەمیان، ئەم کامیان وەرەگرێ لەوە؟ ئەم ئەڵێ من verb ەکەم بە چی کۆتا هاتووە؟ بە ed. کاتە نابێت does بێنم. نابێت do بێنم. یان ئەو دوانە نابێت. ئەی حالە بیش کێ بێنم؟ ئەبێت did بێنم. یان کاتە ئاوای لێ ها؟ ئەڵێی they did چیم بۆ زیا کرد جەماعەت؟ نۆتەکە. باشە لێرە تێبینەکە وتی چی؟ فرمانی یاریدەدەر بە دوایاندا چاوگ دێت. کاتە من ئەمە کەی نووسمۆ ئەبێ چی بنووسم؟ ئەبێ بنووسم travel. چیم لێ کردو جەماعەت؟ ed ەکە. بۆ؟ چونکە ئەم وتی بە دوای did ەکە ئەبێ verb ەکە چاوگ بێ هیچی پێوە نەبێ. تەکمیلەکە وەکو خۆی. To سلێمانی. باش لە پرسیارە بۆم هاتۆ هەمە ئەی بوو بیەکەی وتی بیکە بە چی؟ وتی بیکە بە question وتی بیکە بە interrogative. ئەها جەماعەت interrogative یانی چی؟ تۆش ئەڵێی ڕستەکە بکە بە پرسیاری. باش پرسیاری چۆن دروستیەکەی تەلبەکە وا زانێ. ئەها ئەم دوانە چی لەکەین؟ عەکسی پێکەین وایە؟ یانی سە حەلی ئەمە چییە؟ ئەها کاتە پرسیاریش ئەبێ کێ بێنی؟ ئەبێ did بێنم. بۆ؟ چونکە ئەبێ کێ بێنم؟ ئەبێ فرمانی یاریدەدەر بێنم. کاتە فرمانی یاریدەدەر not ەکە بۆچی بەکارێنین؟ بۆ نەفیکردن. ئەی بۆ پرسیاری؟ پرسیاریش هەر فرمانی یاریدەدەرە. یعنی ئەبێ فرمانی یاریدەدەری بۆ بێنین. ئەها ئاوای فرمانی یاریدەدەر ئیشی چیەکات؟ ئیشی پرسیاری. کاتە هەن لە لغەی ئینگلیزی فرمانی یادر ئیشی نەفیە کات لە هەمان کاتە ئیشی چیشمان بۆکە ئیشی پرسیاری. باشە ئەمە فرمانی یاریدەری تیا نییە هەچی جەماعەتی قەرزی بۆنی کێنی do does did تۆشەڵی وڵات did ی بۆێنم چونکە ئەمە verb ەکەی d پێوەیە did ەکەینمە پێشەوە اینجا بکەرەکان نووسمەوە ئینجا travel ەکان نووسین ئەبێ ed ەکی پێوە بێ جەماعەت یان ئاواهی بینووسم نابێ تۆڵی بۆ تۆڵی من سەر لەویا لەبەرم کرد کە ئەو جەماعەتەم هێنا ئەبێ verb ەکەم چاوگ بێ ئەها ئینجا ئەڵێی to تەکمیلەکەی نیشانەی پرسیار لە ئاخیرەدای کاتە و جەماعەتە بۆچی بەکاردێن بۆ نەفیکردن و پرسیارکردنی ئەو ڕستانە کە فرمان یاریدریان تیانە نمونێکی تری بۆ نمونە ئەڵێین ئاسۆ cleans the house for his mom. باش جەماعەت نمونە هەمان فلیم ئەکەینەوە بە چی؟ ئەکەینەوە بە negative پرسیاری. باش negative پرسیارەکەمان چییە؟ ئەڵێ ئەمە بکەرەکەمە ئەمە verb ەکەمە. verb ەکە جەماعەتی پێوەیە s ی پێوەیە. فرمانی یاریدری تایە تایە نییە. ئەچم جەماعەتی قەرز do does did ئەم سیانە کامیان لەمە چن؟ تۆڵی وەڵا does ەکە لەوە چ چونکە هەردووکیان بەچی کۆتایەتن بە s ەکە کاتە نووسم ئەنووسم ئاسۆ کێنم does چی بۆ زیاکەی not بە دوایانە ئەبێ verb ەکە چی بێت وتی چاوگە کاتە cleans ئەیکەم بە clean وەکو خۆی ڕستەکە نووسمەوە ئەها cleans ەکە چیم لێکرد s ەکەم لێکردەوە جەماعەت بە هەر بیزانی ئەمە s ەکە نییە ئەم وەری گرتووە بۆیە ئەڵێ لێی کەر و پێویست ناکات. باشە ئەگەر بیکەینە بە پرسیاری ئەم دوانە چی لێکن جەماعەت؟ هەڵی گێڕینەوە وایە؟ ئەڵێن does ئاسۆ cleans ەکە بوو بە clean جەوەکو خۆی لاخریشە چی بۆ دانم؟ نیشانەی پرسیاری بۆ دانم. کەواتە پێویست ناکە نمونەی کێش بنووسین لەسەر چی؟ لەسەر do. بۆ چ وەختێک do کە بەکارهێنم؟ تەبان وتمان do کە بۆ چاوگە. ئەها does ەکە s ی پێوە بێ did ەکەش بۆ چی بێ؟ بۆ ڕابردوو بێ. کاتە do کە بۆ چی باشە؟ ئەڵێ بۆ does. با یەک نمونە لێرەش سەریع بنووسین لەسەر ئەوە. بۆ نمونە ئەڵێین the people با کۆ بێ the peoples بۆ نمونە paint the classroom. باش جەماعەت ئەمە گەر بیکەم بە negative و question ەکەی دوای تەبان با تەلەبە فێرە ئەڵە question question مان نییە جەماعەت ئەبێ بڵێن question چونکە ئێمە لەهجەی بەریتانی بەکارهێنین نەک ئەمریکیەکە با بین ئێرە جەماعەت ئەمە بکەرە وایە ئەمە verb ەکەمە هەنێ تەلەبەمان هەیە یەتە ئامە تێکەڵەکە لەگەڵ کامە تێکەڵێکە لەگەڵەوە ئەمە گەر بیخوێنەوە بێ بڵێ چی ئەبێ بڵێ they ئەی ئەمە؟ ئەمە ئەڵێی the. چی تیا نەبوو؟ یەکەی تیا نەبوو ئەڵێی they the. جەماعەت ئەمە بە معنای چی بوو؟ تۆڵی ئەوان. ئەی the the جەماعەت پێ ئەڵێن ئەمرازی ناساندن. The چی؟ تۆڵێ the pupils، خوێندکارەکان. باش verb ەکەم چی پێوەیە؟ s پێوەیە؟ نەواڵا. ئەی ed پێوەیە؟ نا. کاتە چاوگە پێ کێ بێنی؟ ئەبێ دووەکەی بۆ بێن. یعنی ئاوای لێ. ئەڵێی the pupils do not م بۆ هێنا. جا مادەمە بەخۆی چاوگە وەکو خۆی یەتە خوارەوە. ئەمە تێکەشمان لەبیر جوو ئەمەش داینەوە. باش ئەگەر بیکەینە بە پرسیاری بکەر و لەگەڵ فرمانی یاریدەدەرەکە شوێنەکانی گۆڕێ ئەڵێی do the pupils هەنێ تەلەبە ئەڵێ the کە بکەرە نابێ the بکەر بێ the ئەمرازە لەگەڵ لە چی نووسمەوە جەماعەت وەکو خۆی دایبەزێنمەوە نیشانی پرسیار کاتێسە من تێگەشتم کە جەماعەتی فرمانی do does did بۆچی بەکاردێن ئەڵی دوو ئیشیان هەیە فرمانی سەرەکین و فرمانی یاریدەدەر فرمانی یاریدەدەرەکە تێگەشتم بەکاردێن بۆ نەفی کردن پرسیارکردن هەموو ڕستێکی لغەی ئینگلیزی بێت هەموو ڕستێکی لغەی ئینگلیزی بێت باش ئەمە یەک دوو ئەگەر بێم بزانم چ وەختێ بەکارهێنم بۆ فرمانی سەرەکی با ئەمە هەر بکژێنمەوە. ئەمە بژێنینەوە. تاوانە لە مەکتەبیش باسێکم هەڵم علم هینەکەی دروست کردووە بۆ مناڵان ئادانی کەوانەیە بە قەڵەم شتە نووست و شتێکی ژیر ئاوایەکی لێکەی بژێتەوە لەم خۆزگای ئەوەش هەبووە بۆ تەختی گەورە ئاوایەکمان لێکردیان لە ژێرە بە یەک دەقە بە یەک چرکە کوژایەوە هیچ کەواتە جەماعەت با بێن بزانین ئەمانە وەک فرمانی سەرەکی چۆن بەکاردێن کاتە جەماعەتی do بێ does بێ did بێ ئێ وەک فرمانی سەرەکی چ وەختێک زانین وەک فرمانی سەرەکی بێ ئەڵێ هەر خۆیان بن یعنی فرمانی تریان لەگەڵا نییە باش ئەمە بەواتی چییە؟ ئەڵێ واتای کردنیە لە لغەی ئینگلیزیە باشە من ئەگەر نمونێکی ئاسان بنووسم لەسەر بۆ نمونە لانە خان ئەڵێ لانە does her work باش من دوای فێری ئەوە بووم بکەرەکەم دیاری کرد verb ەکەشم دیاری کرد تاکرەکەشم نووسی. جەماعەت ئەم does ە فرمانی لەگەڵایە؟ تۆڵی فرمانی لەگەڵا نییە. کەواتە ئەم verb ە ئەبێ چی بێت؟ ئەڵێ ئەو verb ە بێ سەرەکی بێت. باشە ئەگەر سەرەکی بێت من ئەگەر بیکەم بە نەفی not وەرەگرێ؟ ئێمە ئەڵێین not وەرناگرێ. بۆ؟ چونکە not ەکە خرێتە سەر یاریدەدەر ها لەیان نووسیمان ئەی حەل حەلە بێ بچم قەرزی بۆ بێنم قەرزەکەش کێیە؟ جەماعەت هەر خۆیەتی. بەڵام هی دەرەوە ئەڵێی does not وتمان لە دوای دوو does ە کە هێنامان s ەکەیمان لێ کردەوە وایە کاتە ئەم does ەش ئەبێتە چی ئەبێ بە do کاتە بوو بەچی ها doesn't do چەند دانێ دوانە ئەمە سەرەکەکەیە ئەمەش یاریدەدەرەکە کێ هێنای ئەڵێ خۆم هێنا چیت ماوە وەکو خۆی her work باشە ئەگەر بیکەم بە نەفی ئەڵێی does ەکەی مام do ئەڵێی does لانا ئێ do her work نیشانەی پرسیار. ئەها جەما does ەکە وەکو چی ئیشی کرد؟ وەکو فرمانی سەرەکی. باشە نمونێکی تر ئەڵە they did ئێ all the homework. جەماعەت نمونەی ئاسان لەبەرەی زۆربەی تەلەبەت تێبگە لە معناکەی وایە ئەوان چیان کرد واجباتی ماڵیان کرد سام did ە هەر خۆی بە تەنیایە کاتە ئەمە فرمانی سەرەکیە نابێ بڵێ یاری دەدەرە ئەی حەل حەل ئەبێ بچم یاری دەرێکی بۆ بن یاری درکەش کێیە they they ەکەم هێنا عەفو بکەرەکەمان دانایە فرمانی درکەمان کێ بوو ئەڵێی did ێنم بۆ چکەمە ڕابردووە ئەها did not باشە did ەکەم بۆ بکەرەوە بە چاوگ ئەبێتە چی؟ ئەبێتە do کاتە جەماعەتی do does did لە ناو ڕستەی لۆغەی ئینگلیزی ئەگەر بە فەرمانی سەرەکی بێت هەر خۆیان ئەکەمەوە بە نەفی و لە تەنیشتیان چی ئەنووسمەوە؟ چاوگەکەیان ئەنووسمەوە کە کێیە؟ کە do ە باش ئەمە وەکو خۆی نووسیمەوە بیکەینەوە بە پرسیاری ئەڵێی did ەکە ئێمە بیدایەت ئەمە did they do all the work نیشانی پرسیارمان بۆ دانا جەماعەت ئاخر نمونە نووسین چونکە کۆتایی بە کاتەکەمانە تقریبا بۆم دەرسە شەڵە نمونێکی هەر سادە ئەنووسین ئەمە لانە بوو با لەسەر هی نەوەڵا ئێمە بەس دووەکەمان ماوە کاتە هەربێ کۆبێ وابێ. با بڵێین we do the English report. جەماعەت report هەر report ە هەر ڕاپۆرتی کوردیەکەیە. باش ئەمە گەر بیکەین بە نەفی و پرسیاری ئەڵێ ئێمە do ی تیایە do گە verb ە هەر خۆی تیایە ئەگەر هەر خۆی بێ ئەڵێ ئەو فرمانی سەرەکیە ئێگەر فرمانی سەرەکی بێ ئەڵێ نابێ خۆی هەر نۆتەکەی وەرگری ئەی حەل حەل ئەڵێ چی یاریدەرێک هێنم یاریدەرەکەشمان کێیە؟ ئەڵێ چونکە هەردوو هەر خۆی هێنمەوە ئەڵێ do not. باش من دووهەم دانە کە ئەم نووسیۆ کێ بوو؟ do بوو ها؟ ئێ باشە ئێگەر خۆی هەر do بێ ئەڵێ هەرکو خۆی نووسمەوە ئەها ئاوای لێ کاتە بوو بەچی does do did do وایە چەند دانەن جەما do چکەمە سەرەکیە نابێ not ەکە وەرگێ جەوەکو خۆی نووسمەوە ئێگەر بیکەم بە پرسیاری بیکەینەوە بە پرسیاری do کە یەتەم چ ئەو do کە خۆمان هێنامان وایە ئەم did ە کە خۆم هێنا ئەم does ە کە خۆم هێنا باش do کەم دانا ئینجا we ەکە دانین و ئینجا do کە دانەم و ئینجا ڕستەکەش وەکو خۆی ئەینووسم. جەماعەت ئەمە گروپی چیان پێڵین؟ گروپی do does یان پێڵین. ئەم do does ە فێری ئەوە بووین کە وەکو فرمانی سەرەکی بەکار دێن وەکو فرمانی یاریدەریش بەکار دێن. ئەها وەکو فرمانی یاریدەر چی؟ ئەڵێ هەر ڕستێک لە لۆغەی ئینگلیزی پێویستیان بە یاریدەدەرێک بوو ئێمە یەین یارمەتی ئەین. باش ئەگەر بێین یارمەتیان بەین کێ کێنی؟ ئەڵێ did ەکە بۆ ڕستە کە ڕابردووە، does ەکە بۆ ڕستە کە verb ەکەی s ی پێوە بێ، do کەش هێنم بۆ ڕستە کە چاوە بێ. باش هەر ئەمە بوو do does ەکە ئەڵی نەوەڵا ئیشی کێیان هەیە ئیشەکە زۆر گەورەیە ئەمش چین؟ ئەڵی وەکو فرمانی سەرەکیشیان هەر کێ بوون do does و did. باش ئەمە مەعنایان هەیە؟ ئەڵێ ئەی چۆن؟ ئەمە بە مەعنای چییان؟ ئەڵێ بە واتای کردنیان. وەکو ئەمە ئەگەر does بێ هەر خۆی بێ ئەڵێ وە فرمانی سەرەکی. ئەی باشە من ئەگەر ئەوە بکەم و بە نەفی چی لێکەی؟ ئەڵێی doesn't ەکە ئێنم چونکە s ی پێوەیە ئەوە خۆم هێنام بەڵام does ەکە بکەم و بە چاوگ ئەبێتە چی؟ ئەبێتە do. ئەها doesn't do. بیکەم بە پرسیاری ئەمە یەتە ئەم do. باش did ەکە ڕابردووە ئەگەر بیکەم بە نەفی ئەڵێی did ەکە خۆم ئەیهێنم did ەکەش بکەمەوە بەر چاوگەکەی ئەبێتە چی؟ ئەبێتە do. ئەها جەمادەوە من هێنام بۆ چونکە ڕستەکەڵی ڕابردووە ئێگەر ڕابردوو بوو ئەها گەر ڕابردوو بوو ئەڵێ کەواتە من ئەبێت did بێنم ئەم did ە خۆم هێناوە did ەکەش بکەم و بە چاوگ ئەبێتە do. باش یەکی تۆ بە پرسیاری یەتە ئەم do. باشە ئێگەر خۆی چی تیا بوو؟ خۆی do ی تیا بوو. باش ئێگەر do ی تیا بوو ئەڵێ ئەمە چاوگە ئێگەر چاوگ بێ ئەڵێ هەر do ئێنمەوە do کەش بکەیتەوە بە چاوگ هەر خۆیەتی ئەها did ەکە بوو بە do does ەکە بوو بە do بەڵام do هەردوو خۆ شێوەی چوارەمیان نییە. جەماعەت دەرسەکەمان بۆ ئەمڕۆ ئینشاڵا کۆتایی پێێنین لە do does ەوە کۆتاییمان پێێنا ئێمە مەجموعەی گروپی کەشمان هەیە ئەو گروپانە کە پێیان ئەڵێن جەماعەتی have ە جەماعەتی modal مان ماوە ئەو دوانەمان ماوە ئینشاڵا بۆ دەرسی داهاتوو ئەو دوانەش زۆر زەڕۆرن و زۆر گرینگن بەعام تۆی سامانە کە زانیت فێری ئەبوویت ئەمانە بناغەی لۆغەی ئینگلیزیە سە تۆ ئا لێرە فێری دوسێ زەمەن بوویت ئەویش چییە؟ فێری ئەوە بوویت کە present simple ی سە هەر لە خۆت تۆ تەقریبەن لێی ئەزانی فێری past simple بووی تەقریبەن لێی ئەزانی دوای قیاسە و شتەکەی ئەنووسین زۆر ئاسانە بەلات ئەبێ بۆ چونکە تۆ بناغەکەت بۆ دروست کردووە بەخواتان ئەسپێرم بۆ حەلقەی داهاتوو ئینشاڵڵا بۆ دەرسی داهاتوو.